بەهار وەرزی گەشت و گوزار و جوانییە، هەر کە بەهار هات هاوڵاتیان ڕوو لە دەشت و دەر دەکەن و لە نێو سروشتی جوان و ڕازاوەی بەهار پشوو دەدەن، بەڵام ئەمساڵ بەهۆی زۆری بارانبارین و کەش و هەوای سارد هاوڵاتیان کەمتر توانیویانە بچنە سەیران، ئەمڕۆ بەهۆی لەباری کەش و هەواوە دەشت و دەر جمەیان دێ لە گەشتیار و سەیرانگاکان قەرەباڵغن. ئەوڕۆ کە ئێمە هاتینە ئەو دەشت و دەرەی نە ئەو سروشتە جوانەی کوردستانی بەڕاستی لێوان لێوە لە جوانی چەندی یعنی بگەڕێ زەحمەتە شوێن هەبی لە کوردستانی خۆشتر ئەوەش هۆکار چییە کە ئەوڕۆ دنیا زۆر قەڵەباڵغا وە حسابکە یەکەم ڕۆژی نەورۆزەیە چونکە کەمترین دەرفەت هەبووە خەڵک بێتە دەر بێتە گەشت و سەیرانی. ئەمەش لە هەولێرەوە هاتین بۆ گەشت و گوزار کە وەکو برێن بەهار جیاوازە لە فەسڵەکانی کە کە گژ و جیا کەسکە و ئەو ساڵە باران گەلک زۆر بەڵام ئەو ڕۆژەکی گونجا بوو کە وەکو ڕۆژەکی خۆش بکە بینە دەر لەگەر خزم و کەزان بێن بۆ گەشت گەشتکردن و. بەڵێ وەکو دیارە قەزای ڕواندز شوێنێکی گەشتیاریە چ ناو ناو ڕواندوز چ دەوروبەری دەوروبەری قەزای ڕواندز خۆی لە خۆی داوە گەشتیار زۆر ڕوو دا دەوروبەریە کە ئێستا وەکو نمونە دۆری ئاکوان و بێروان و دۆری خانەقا و ئەو منتیقەی لای سەرنەوس و ئەوانە بەهاڵی ئەمساڵیش بەهارێکی جیاوازتر لە هەموو بەهارەکان چونکە بەهارێکی زۆر بە کانی و ئاو و جەوەکی خۆشی هەیە. کەوا ئێمە لەو ڕۆژەدا لەو ڕۆژە خۆشەدا هاتووینە دەرەوە کەوا ڕۆژانی پێشووتر زۆر بارانێکی زۆر هاتووە کەوا خەلکەکە نەیتوانیوە بێتە دەر لەبەر جەوەکە زۆر ناخۆش بە ئێستا جەوەکە الحمدللە جەوەکەی زۆر خۆشە ڕۆژێکی خۆشە و بەهارێکی بەڕاستی بەهارێکی زۆر زۆر خۆشە. ئەمساڵ ئەوندە باران باریوە جۆگە و کانیاوەکان پڕن لە ئاو، هاوڵاتیانیش لە لێواری کانیاو و جۆگەکان دانیشتوون ئەیانهەوێت پشوویەک بدەن. لەم ڕۆژە بەهارایی و خۆشەدا هەرچەندە بەهار تا تا هەفتەکانی پێش ئێستا بەهار بە تەواوی نات هەر زستان بوو بەڵام بەڕای من لەم ڕۆ ینی لە چەند ڕۆژەی ڕابردووە اینجا بەهار دەستی پێکردێ بەڕاستی ڕۆژێکی زۆر زۆر خۆشە هیوادارم ئەو خەڵکەی کە دێتە سەفەر و دێتە بۆ گەشت هیوادارم ئەو شوێنەی کە لێی دەمینێتەوە بە پاک و خاوێنی ڕایگری. پێویستە کە دێنە ئەو سەرە ئەو سەیرانگایانە زۆر سوپاس گوزاری خوای گەورە بکەین وە پێویستە دوو ڕکات سوننەتیش بکەین لە بۆ ئەوەی خوای گەورە ئەو نیعمەتەی بە ئێمە بەخشیوە نەوەکو بێن لە بۆ ئەوە بێن کە پاش باوەکانمان فڕێ بدەین و. بە بۆنەی نەورۆزەوە هات لە هەریرەوە هاتن بۆ ئێرە بە بۆنەی ئەوەی بە حکمی ئەوەی کە ڕەمەزانش ڕەمەزانش نزیکە هاتوین هاتون جەوێک خۆش کە ئەمڕۆش ڕۆژێک خۆشە ئەمسار بارانێکی زۆر باریوە نەمانتوانیە ببینە دەرێ ئەمڕۆ هاتینە. سروشتی کوردستان پڕیەتی لە جوانی، هەر شوێنێک لە وەرزی بەهار بۆی بچیت سەیرانگایە، لێرەش لە دۆڵی ئاکۆیان لە قەزای ڕەواندز ئەمڕۆ خەڵکێکی زۆر لە شارەکانی کوردستان بۆ گەشت و سەیران سەردانی ناوچەکەیان کرد و لە سروشتی ئێرە حەسانەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دۆڵی ئاکۆیان لە قەزای ڕەواندوز.